یەڵ سڵاویان لێبێ بۆ مەجلیسە خۆشەویستی لەگەڵ مامۆستا ئامانجی خۆشەویست پێشکەشیان بێ. کاتیات وە گەلی کورد یەک بگرن بە یەکسانی بۆ پشتگیری بەرخودان سەرۆک مەزڵوم کۆبانی چەکی شەرەفیان هەڵگر گەورە و گچکەی شەرڤانی لەگەڵ تیم بە ڕۆح و گیان ڕۆژاوای کوردستانی. هەر چوار پارچە پێکەوەین دوژمن با باش بزانی کورد نایەڵێ تووشی بێ دیسانەوە تاڵانی هەزاران دایکی کوردمان دی بۆ جەرگی ناڵانی هەزاری ترمان بمرێ یا بکرێین زیندانی هێشتا ڕۆڵەی گەلی کورد سوورە لەبەر خودانی. دەی ئامادەین بەڕێکەوین هەزار کوڕە گەرمیانی کفری و کەلار و دەور و بەر و هەموو گەرمیانی. دەیان گەنجەکانی کەرکوک هەولێر و سلەیمانی چوارقوڕنی و حاجی ئاوا و هەزاران کوڕە ڕانی. دەی تەکێ و چەمچەماڵێکان سڵاو لە ڕۆڵەکانی کوردستان هەر چوار پارچە و هەموو مەنتیقەکانی. دەی ئامادەی نێو سەنگەرن لە ڕۆژی ململانی کورد غیرەتێکی هەیە هەموو دنیا دەزانی لە کاتی برینداریش چەک ناکەوێ لە شانی. خاک چۆڵ ناکەین بۆ دوژمن شەڕ دەکەین تا بەیانی سەد سەرکردەی وەکیەوە هەر ڕۆڵەی کورد تۆپانی سەد سەرکردەی وەکیەوە هەر ڕۆڵەی کورد تۆپانی. ئای ئێمە میللەتی کوردین هەر تامەزرۆی سەربەستین ئێمە میللەتی کوردین هەر تامەزرۆی سەربەستین خاکیان لێ داگیر کردوین لە دوژمنانمان پەستین هەر چار پارچەی کوردستان بە یەکتری پەیوەستین لە خەبات و تێکۆشان یەک هیوا و یەک مەبەستین بۆ ئازادی ئەم گەلە هەموو دەست لە ناو دەستین ژیان فیدای نیشتیمانین لە ڕووی دوژمن دەوەستین ئێمەی گەلی کوردیەشین پشت بە یەکتر دەبەستین بۆ یەکتری دڵسۆزین خاوەنی وەفاوەستین بۆ یەکتری دڵسۆزین دایمە خاوەن هەڵوێستین دایمە خاوەن هەڵوێستین. ئەی بژی. خودایە چی خەمێک و چی ئازار و یەشێکە بینیم ئەوەی بڕاوە کەزێکیژە کوردێکە ئەی بڕاوە و لە نێو دەستی کوڕە بێ شەرەفێکە پێت وا نەبێ ئەو کەزێی تۆ بڕیوتە کەمێکە چونکە ئەو کچە کوردە بۆ هەموومان بەشێکە. ئەی حەقی بڕینی ئەو کەسێ بەرامبەر بە دەستێکە ئەبێ باجەکەی بدەی لە هەر ڕۆژ و شەوێکە. دەی دەبێ دایمە بترسی لە هەر هەموو جێیەکە هەڕەشەی کورد ببینی لە هەر هەموو خەوێکە. ئەی بۆم بژی خاڵە ئامانج بە جوانی جووتی دەکە. ئەی یەڵڵا خاڵە ڕەنجەرم تا ددوانی گرژیکە ئەم شەو بۆیە خۆشحاڵم هەولێری عەزفی دەکە. برا خەمی کامێرەم نییە ئەڵمە تەسویری دەکە. ئەی دانیشتیمان شکورە ئەو خوا پایەداریکە کێ ڕقی لەمان شوانە ئەو. خوا شەرمەزاری کە. ئەی بۆ نەجاتی شێخێڵێم باگلەییمان لێ نەکا، ئەوە بۆ خاڵە ڕێبەر ئەیڵێم بەو کوڕە چاکەم. ئای پشتیوانی ڕۆژاوان هەرچی کوردی باشوورە، پشتیوانی ڕۆژاوان هەرچی کوردی باشوورە، نەفرەت لە سوپای سووری دەستیان بە خوێن ماسوورە، سوپای محەممەد جۆلانی دەستیان بە خوێن ماسوورە، میللەتی کورد هۆشیارە خاوەن هەست و شعورە، هەر چوار پارچەی کوردستان ئازادیمان مەنزوورە، کوردستان یەک وڵاتە دەستکردە ئەو سنوورە، کوردیش وەکو وڵاتان خاوەن ئاڵا و دەستورە، با هەموو بیپارێزین ئەو زمان و کلتورە، لە سایەی دوژمنانە وڵاتی من خاپورە، سڵاو لە مەزڵوم عەبدی ئەو فەرماندە جەسورە، لە ئاسمانی ڕۆژاوا هەر دەڵێی مانگ و نورە، شەڕڤانانی ڕۆژاوا مەرداتیان بێ قسوورە، کچ و کوڕی ڕۆژاوای بە ئازایی مەشهورە، لەگەڵ کاک هەڵمەت دەیڵێم دانیشتیان لە عزورە، شاد بێ ئەو هونەرمەندە پشتم بەوی ئاستورە، بۆ کاک شکر ماستاوەی ئەوهای ئەو دەستورە، کاک شوان ماستاوە دەزانی چی مەنزورە، بۆ نەزاد شێخ شەروانی مەرداتی بێ قسوورە، لەگەڵ ڕێبەر کەلاری وا بۆی دەڵێم بەو ژوورە، دیار بەگرژی لێیدا ئەبەو ساز و سەندورە، ڕەنجە بەنەشەی لێدە و ئەبەو ساز و سەندورە. یاخوا بژی. دوژمن نایەوێت تێبگا لە ئاشتی و برای گەلان، هەتا کەی قبوڵ بکەین هەر چوار پارچەی کوردستان؟ دەی هەر جارە و لە ژێر ناوێ خوێ دەکرێتە برینمان، هەر جارە و بە دروشمێ ئازار دەدرێ نیشتیمان. دەی ڕۆژێ پەتی سێدارە دەکرێتە ملی لاوان، ڕۆژهەڵاتم خەمبارە لە ژێر چەپۆکی ئێران. ئەی ڕۆژێک بە ناوی ئەنفال پڕ ئەکرێ پیر و لاوان، ماڵ نییە نەیبێ شەهیدێ لە باشووری کوردستان. ماڵ نییە نەیبێ شەهید لە باشووری کوردستان، ئێستاش لە ڕۆژئاوادا ئازار دەچێژن کوردان، کوردم لە ڕۆژئاوادا ماڵەکەی دەکرێ وێران. برە بۆیە هەرگیز ناوەستین یا خوشیان یان نەمان، ژینێکی سەربەرزانە یا مردن و یا نەمان، ژینێکی سەربەرزانە یا مردن و یا نەمان. ئای نەمان مەلا مستەفا و مام جەلال و شێخ مەحموود، نەمان مەلا مستەفا و مام جەلال و شێخ مەحموود، سەرۆک سەرۆکی کوردان فەرمان بکە کاک مەسعود، با هەموو بەڕێکەوین بۆ ئەشرەفی و شێخ مەقسود، با گوتافی کوردانە و شعر و گۆرانی و سرود، بۆ ژیانی شەهیدانمان درود و هەزار درود، شەڕڤانانی ڕۆژاوا بووینە قەڵغان و عدود، لە دژی ئەحمەد شەرع و سوپای زاڵمی نەمرود، ڕۆژاوا سەردەکەوێ بە شوێری ساوی عەسود، سڵاو لە مەزڵوم عەبدی خەبات دەکا بە وجود، بەردەوامە فەرماندە کوردیش دەگا بە مەخسود. بۆ شکر ماستای دانیشتیان با وزود کاکە شوان لێرەیە دەیڵێن بە عەدو عدود نەزا شێخ شەروانی دووربی لە چاوی عەسود بۆ ڕێبەر کەلاریە پایەدار بێ خوایە دووربی لە چاوی عەسود دووربی لە چاوی عەسود. ئەی بژی دەست خۆش دەست خۆشیان بێت. سڵاو لە هەر چوار پارچەی کوردستان.